سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ حەز دەکەم باسی یاری Black Myth Wukong بکەم، ئەو یاریە سینیەی کەوا لە ستایڵی یاخود لە ژانرەی action ی adventure ە. تا یاریەکە توانین بڵێین بە شێوەی یاریەکانی God of War ە، بە تایبەتی یاری نوێیەکانی God of War، یان لەو جۆرە یاریانەیەکەوە تۆ وەکو پاڵەوانێک لە دنیایەکی ئەفسانەی، بەڵام وەزارە ئەفسانەی صینی یاری دەکەی و تووشی چەندین boss fight ی جیاواز دەبێ وەکو Elden Ring، و کەش و هەوایەکی زۆر جوانی هەیە، وەک زۆر گرنگیان بە وردەکاری دایە. Gameplay ێکیان بڵاو کردەوە لەلایەن Nvidia وە سپۆنسەری کرایە، واتە RTX کەەوە گرافیکی یاریەکە بە full quality، بە quality کۆمپیوتەری پیشان دەدا، بەتایبەتی گرافیک کارتە نوێیەکان. حەز دەکەم چاوی ئێوە ڕاکشم بەو یاری، لە بەرەوەی یەکێکە لەو یارانەی کە من خۆم زۆر چاوەڕوانی دەکەم و ئێوەش بەشێکتان زۆر چاوەڕوانی دەکەم، بەڵام ئەو کەسانی ئاشنانین. بێکەوە سەیری 8 خولەک لە gameplay نوێ دەکەین و شیکردنەوە لە بۆ دەکەم تێبگەم و reaction یشی لە بۆ دەکەین و UI ەکە و شێوازی شەڕکردن و شتانە بزانین چۆنە چۆن نییە و یاریەکە گەیشتە چ قۆناغێک. با بێکەوە بیبینین. تکا دەکەم دگمە like، subscribe لەبیر نەکەن. با دەست پێ بکەین. Okay، ئەوە مێشولەیە، پێم وابی پاشایەکەی لەبەرێن. بەشێک لە trailer ەکەم بینی، وەڵام هەموو نەبینیوە. ئەو خەتەی خوارێکە پێیا بوو ئەوەیان ئەوە خوێنی boss ەکەیە و لەو لایش بەخۆت stamina ت هەیە و خوێنت هەیە. بە دارەکەی شەڕی دەکەن، گۆچانەکە. لێرە چەند ability ێکی دەبینم، ئەوانە توانانە. ئەو لایش حرەکەی تایبەتە. UI ەکەی تۆزێک تێکەڵە، بەڵام پێدەچی شتی جوانی تێدابی، یعنی حرەکاتی جوان لە بۆ خۆت تاقی بکەیەوە. ئاوە یەک لە حرەکانی خۆی بەکارینە، خۆی کۆپی کرد. وردەکاریەکەی زۆر زۆر جوانە. Copy paste کرد. ئەوان لە جیاتی تو شەڕ دەکەن، تۆ دەتوانانی بچێت لایەکی دیکە، لەوانەیە خوێنی خۆی پڕکاتەوە. نییە. Okay، وەتەکە بەس پرسیارەکە ئەوەیە گە بستەوە ناو شەڕەکەی وەکو shrine نەچێەوە یان ها دارەکەش گەورە بوو. ئەو save ە، وەکو save ێ لەوانەیە. زمانی سینی تێ ناگەم بەداخەوە. نازانم چی کرد بەڕاستی، پێویستە بە زمانی ئینگلیزی بە بزانم چێوە دەچی. بوردەکاری و یاری زۆر چڕە چڕ، یعنی ئەگەر یاریەکە بەو شێوازی بڵاو بکرێتەوە ئەستەمە یعنی ئەم خەڵک بەڵدی نەبی. وەکو save file ێک بوو، save ی کرد و خوێنی پڕ بۆەوە دەبین لە لایەکان و ability ەکانیشی پڕ بۆ. بەس ینی زۆر trailer ی یاریان بینیوە، navigation ی دەبی چۆن بی؟ یعنی چۆن بزانین دەی بچێ کوێن دەر؟ ئایا چۆن پێت دەڵێ یاریەکە؟ نیشانەیەک، خەریتەیەک، هیچ شتێک لە بەردەست نیستە، حالێ نازانی چۆن بڕۆی، بەرەو کوێ بڕۆی. ئەوە ویستی شتێکی ڕاکشی، لەوانەیە ویستی بیخوا، بەڵام وەحش دەرچوو. Gameplay زۆر پێشکەوتوە لە چاو trailer ەکانی ڕابردوو، هەست پێ دەکەم، و ئەو لێدانەی کە پێی دەکەوی جۆرە وچی بڵێ گلاسێک دروست دەبی لە هەوا بێکدادانەکەی، ئەوە یاشتش سەرنجڕاکیشە. ئۆ ئۆ ئەوە جگە لەوەی کە لێدای جۆرە defect ەکی لەسەردانای، کاریگەریەکی لەسەردانای و نیشانە کەسکە هەوە، لەوانەیە زووتر خوێنت دابەزێگە پێت کەوی، وەکو بڵێی ڕۆکێکە چۆ ناو جسمت یان ژەهراوی بوونێ، شتێ لەو بابەتە بوو. جوانە. Okay، menu screen، یەکەم جارە menu screen دەبینم. ئەوە پێم وابی ئەو شتانەیە کە هەڵت گرتیە لەو جل و بەرگوشت. لە خوارێش ئەوت هەیە. What is this؟ ئەوە چییە؟ یا بە زمانی ئینگلیزی بە. ئەوە لەوانەیە چیڕۆکەکان بی کۆیان دەکەیەوە، زۆر بە یاریەکان ئەو شتە. ئەوەی ئەها ئەوە خەزم بوو، تۆ ئەو جۆرە وەحشەت دۆزیەوە. بەڵام وەکوتم ئایا چۆن یاریەکە پێت دەڵێ بەرەو کوێ بڕۆی بایە بایەک دێتن نیشانە پەیدا دەبی تاوەکو ئێستا نەمبینیوە. واو لەو دیمەنە جوانە. ئەوە دەرگای کردەوە شەلالەکە لێمە تاوگەکەی لادا بەڵێ دەرگا بۆوە. Okay تۆ section ێکی دیکە یاریەکە بەشێکی دیکە یاریەکە وەکو biome ێکی دیکەیە منتیقەیەکی دیکەی لە بەرێ دەبین کەش و هەوا گۆڕدرا زۆر شت گۆڕانکاری بەسەر هات دەرێ دەنگی ئەژدی هەیە زانیم ئەجا ئەژدیهای سینی زۆر جوانە هاوڕێیان زۆر معجیبیانم دیزاینیان زۆر جوانە باڵیان نییە و دەفڕن جوانەکەی لەوەیە زانین چ حرەکەیەک بەکاردێنی تاوەکو ئێستا بەس ڕقم یەکەم بینیوە بەکاری هیناوە لە دەستە ڕاست. ئەو خوێنی هەر نایەتە خوارێ دەوێت گەمەکانی Dark Souls ە. Wow ئەو ڕقم سەی بەکار هینا تازە. Wow لێدان بزانە خوێن چەند هاتە خوارێ. ئا خوێن پڕکردنەوەشی زۆر بە بە یاریەکانی Souls-like ی دەچین یعنی یاریەکانی Demon's Souls Dark Souls ئەوانە شتێکە دەخۆی بەو شێوازە خوێن پڕ دەبتەوە. جوانە. Wow okay حرەکەی ڕقم دوو jump پێکردنە لە دەستە ڕاست. ئەوانەی پشتی هەیە وەکو God of War ێن کە لەگەڵ هەشت پێیەکە چ پێ دەلێن وەحشە لەسەر باڵەخانە ئەوەکان شەڕ دەکەن دەبی کریستاڵەکەی بشکێنی نقطە زعفی بە کوردی و کرمانجی. ئەو خۆی کردە character ە چکە زانی کە shape shifter ە دەتوانانی شێوەی خۆی بگۆڕی. ئەها لەوانەیە ئەوەش یەک لە شێوازەکانی شەڕکردن بە ئارەزووی خۆت character بگۆڕی بۆ ئەوەی لە هەر شوێنێک جۆرە character ێک ئیستفادەی لێ بکەین. ئەوە خاوە بەڵام لەوانەیە damage ی زۆر بێت. ئێستا کە کریستاڵەکەی پێ دەشکێنی. جوانە okay. یعنی وە دەکە بیریش بکەیەوە. نەشار لە دەستە ڕاست مەجالت هەیە سێ character لە یەک کاتدا بەکار بینی. تا حالیەن بە خۆتی Black Wukong ە مەیمونەکەیە بەکاری هێنا و کاوتە نما دەبی ئەوە پڕ بێتەوە ئەو دەتوانین character دەشکە بەکار بێنین. Okay دووبارە خوێنی پڕ خوێنیش auto generate ە پێم وابی بەخۆی پڕ دەبتەوە یانیش دەبی شت بخۆ پێم دەبی شت بخۆ چکە لە بیدایەتەکەی بینیمان. سەیری دار و بەرد کەن چۆن دەجوڵێ چۆن تێک دەشکێ. Wow کوشتی جوانە بە سەرکەوتنی نیشان نەدا سەرکەوتنی نیشان نەدا. Black Myth Wukong لۆگۆیەکەی زۆر بچووکە بەس بە سینەکەی جوان نووسرایە. ما هێشتا پێم وابێ. کوشتی یان بە خۆی مرد. نوقێک دەرچوو. ئەو چی بری بەشەر و مەیمونیشە و مەیمونیشە بەشەر و شتێکی لە بابەتە ئەفسانەیە و بوونەوەی. What the hell is this? زۆر جوانە. بەس ئەوە چییە؟ ئەو پرسیارەکەیە. Okay زۆر جوان بوو. من بەدڵمە بەڕاستی یاریەکەم زۆر زۆر بەدڵە. دیمەنەکان زۆر جوانن cinematography یاریەکەی زۆر زۆر جوانە گرنگیان زۆر بە وردەکاریەکاندایە بەڕاستی بەڵام ئایا ئەو یاریە لە کاتی دەرچوونی بەو شێوازە بۆ گرافیکە بڵاو دەکرێتەوە یاخود دەچکە زۆر یاری هەبوو وعدی وا گەوریان دای بەڵام نەیانتوانی هیوادارم ئەو یاریە بتوانێ و بەدڵی هەمووشمان بی. سپاس بۆ سەیرکردنی ئەو ڤیدیۆیە. ئەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو تکا دەکەم دگمەی like دابگرە. ئەگەر حەز دەکەی بەردەوام بی لە پشتگیری کردن لە ڤیدیۆکانم subscribe ی channel ی ژیر بکە و لە فەیسبوک لە page ی ژیر follow م بکە بەردەوام و ڕۆژانەش بابەتی سەرنجڕاکێشی جیاواز بڵاو دەکەینەوە. تا ڤیدیۆیەکی دیکە بەخوای گەورەتان دەسپێرم خوداتان لەگەڵ.